ساڵیش نەورۆزاتەوە دەڵێن ساڵیش نەورۆزاتەوە. نەورۆز هێمای ژیانەوە. نەورۆز جەژنی نوێبوونەوە و سەرهەڵدانی ژیانە. هاتنی نەورۆز واتە تێپەڕبوونی سەرما و سەخڵەتی و بەستەڵەکی زستان و بوژانەوەی سەر لە نوێ سروشت واتە هاتنی وەرزی بەهار. لەو وەرزەدا ڕۆژ لە ئاسۆی ڕوونی شاخە سەرکەشەکانەوە تیشکی زێڕینی خۆی دەڕژێنێتە ناو دۆڵ و دەشتەکان. زەوی پاشخەوێکی قوڵی زستانی چاو هەڵدێنێ و بە بزەیەکەوە باوەش بۆ خۆر دەکاتەوە. گوڵەکان لەناو بەستەڵەکی سەرما و تاریکیدا سەردەردێنن وەک منداڵێک کە بە تاسەوە دەستی بۆ ئامێزی گەرمی دایکی درێژ بکات. لەم ڕۆژانەدا دیمەنی کوردستان جیاوازە. چیاکان سەربەرزانە سەیری ئاسمان دەکەن. دارستان بە سرودی ئازادی دەلەرێنەوە. گیا و گوڵی ڕەنگاوڕەنگ وەک مافووری دەستکردی کیژۆڵەیەکی هونەرمەند زەوی دەڕازێننەوە. چۆم و ڕووبارەکان بە خۆر دەخرۆشێن و بە مۆسیقای ئاو کێژی دارستان دەهێننە سەما وەک ئەوەی بیانەوێت هەموو کۆت و بەندەکانی کۆیلەتی تێک بشکێن و خۆیان بگێننە دەریای ئازادی. لەم ڕۆژەدا لەسەر لووتکەی چیاکان ئاگردا دەگیرسێت. ئاگری نەورۆز، هێمای ڕووناکی و گەرمی، هێمای ڕاپەڕین دژی تاریکی و سەرما. لە دەوری ئاگرەکە پیر و گەنج، ژن و پیا و دەست لە ناو دەستی یەکتر سەما دەکەن. جلوبەرگی ئاڵ و واڵا و ڕەنگا و ڕەنگیان لە ژێر تیشکی ئاگر و مانگدا دەدرەوشێتەوە. زایەڵەی سرودی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە لە هەموو شار و گوند و دەشت و چیاکان دەنگ دەداتەوە. لەو ساتەدا هەموو شتێک لەبیر دەچێتەوە جگە لە هەستی بوون، هەستی ژیان و هەستی ئازادی. نەورۆز تەنها جەژنێک نییە، چیرۆکێکە، مێژوویەکی پڕ لە خوێن و فرمێسک و هیوا. چیرۆگەلێکی کە وەک گیا لەناو بەرد و بەندەندا سەری هەڵداوە و وەک خۆر پاشەوێکی ئەنگوستە چاو هەڵهاتۆتەوە و وەک ئاگری ناو خۆڵەمێش سەر لە نوێ ژیاوەتەوە. لە نەورۆزدا سروشت و مرۆڤ ئاوێتەی یەکتر دەبن. هەناسەی مرۆڤ دەبێتە نەسیمی بەهار و گوڵەکان ڕادەژێنێت. فرمێسکی شادی دەبێتە باران و زەوی پاراو دەکات. بزە دەبێتە تیشکی خۆر و گیان دەبەخشێتە هەموو بوونەوەرێک. نەورۆز ڕۆژێکی نوێیە، ساڵێکی نوێیە و ژیانێکی نوێ. ڕۆژێکە کە تێیدا تۆی هیوا لە دڵی هەر تاکێکی کوردستاندا شەکەرە دەکات. تۆیەک کە بە خوێن و فرمێسک ئاودراوە، بە ئازار و ئومێد پەروەردە کراوە و بە سەبر و خۆڕاگری پارێزراوە. با نەورۆزی ئەم ساڵ ببێتە نەورۆزی سەرکەوتن و گەیشتن بە لووتکەی ئاواتە دێرینەکانمان. با ئەم نەورۆزە بکەین بە هێمای یەکگرتوویی و هاوخەباتیمان لە پێناو بەدیهێنانی داهاتوویەکی گەشتر. وەک چۆن سروشت لە نەورۆزدا خۆی نوێ دەکاتەوە، با ئێمەش وزە و هیوایەکی نوێ بەدەست بێنینەوە بۆ بەدیهێنانی خەونەکانمان. لەم نەورۆزەدا با بەڵێن بدەین کە هەموومان بەیەکەوە تێبکۆشین بۆ گەیشتن بە ئامانجە هاوبەشەکانمان. نەورۆز تەنها جەژن نییە، بەڵکو هێمای بەردەوامی خەباتمانە لە پێناو ئازادی و یەکسانی و بەختەوەریدا. با بەگڕی ئاگری نەورۆز هیوای گەیشتن بە ئاواتەکانمان گەشتر بێت. با نەورۆزی ئەم ساڵ
ببێتە سەرەتای سەردەمێکی نوێ، سەردەمی ئاشتی و ئازادی و دادپەروەری. با تیشکی ئاگری نەورۆز ڕووناکی بخاتە سەر ڕێگامان، گەرمی ببەخشێتە دڵمان و هێز و وزە بدات بە گیانمان بۆ بەردەوام بوونمان. نەورۆز و ساڵی نوێتان پیرۆز، ژیانتان پڕ لە خۆشی و سەرکەوتن و سەرفرازی. شوق داتوا دلي امساوليش نورو